بەڵێ. بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوام ئەبین ئەم تەوەرەمان تایبەتە بە وەرزشکاران ئەوانەی بە تایبەتی لە نێو یاریگاکاندا یاری دەکەن دیاریکراویش یاری تۆپی پێ. بەڵێ. لە زۆر یاریەکان تەماشا ئەکەین ئەڵێن فڵانە یاریزان تووشی پێکان بوو بەستەری ئەژنۆی پچڕا هۆکاری ئەم پچڕانە چییە پێکان چییە کە ئەڵێن یەکێک تووشی پێکان بووە هەر با بەڕاستی بزانین پێکان چییە کێن ئەوانەی زیاتر تووشی پێکان ئەبن جۆری پێکانەکان چۆنن کام بەستەرە زیاتر ئەپچڕێت و شێوازی چارەسەرەکان و هەندێک ڕاهێنان هەیە کە ڕەنگە بۆ ئەو وەرزشکارەی کە پێکانەکەی سووکە یان بەسیتە بتوانێت بچێتەوە نێو یاریگا چین ئەو وەرزشانە یان هەر لە نێو یاریگا کۆمەڵێک کەس هەیە پشکنینی بۆ ئەکەن ئەڵێن پێویستی بە نەشتەرگەرییە لە کوێدا بڕیار ئەدرێت کە نەشتەرگەری بۆ کەسێک بکرێت کە تووشی پچڕانی بەستەرەکان بووە و چارەسەری سروشتی بۆ پێکان هەیە یاخود نا؟ ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاراستەی میوانەکەمان دەکەین کاک کۆمار مەحمود کە بەڕێزیان چارەسەرکاری وەرزشین ئێستا لە ستۆدیۆ وەڵاممان ئەداتەوە کاک کۆمار بەخێر بێی. زۆر بەیانی باش سوپاس. کاک بەیانی کۆمار باش زۆر بەیانی بەخێر ئێوەش بێی. باش زۆر سوپاس مامۆستا بەڕێزم. کۆمار هەر با لەوەوە دەست پێ بکەین ئەنی ئێمە ئەیبیستین ئەڵێ پێکان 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 چییە؟ ئەگەر سەرەتا بێینە سەر خودی وشەی پێکان، خودی وشەی پێکان لە بنەڕەتا وشەیەکی لاتینییە بە مانای تێکچوون یاخود خراپبوون و لەناوچوون دێت ئەمە وەکوو خودی وشەی پێکان ماناکەی و پێناسەکەشی بەوە ئەکرێت بۆ نموونە خانە جۆراوجۆرەکانی لەش ڕووبەڕووی هێزێکی دەرەکی یاخود ناوەکی ئەبێتەوە لە ئەنجامی ئەم هێزەش توێکاری و فیسۆلۆژی بەشە پێکراوەکەی جەستە تووشی بۆ نموونە حاڵەتێک دێت بە گوێرەی پێکانەکە بە شێوەیەکی کاتی یاخود هەمیشەیی لە کارەکەوێت لێرە مەبەستمان هەمیشەیی زیاتر ئەو پێکانانەن کە تووشی spinal cord یاخود بۆ نموونە بە کوردی ئەڵێن حەبل شەوکی لە ناو خۆمانا وا باوە زیاتر ئەو پێکانانە ئەگرێتەوە. وەڵای کوردیەکەی خۆمان زۆر جار ئەڵێن دەماری حەیات. دەماری حەیات ئەها. بەڵام زیاتر وشەی عەرەبی تێکەڵە بە خۆمان زیاتر بە حەبل شەوکی ناسراوە. عەرەبیەکەی تیا. وشەی موشکیلەکەمان وە کاریگەری زمانی عەرەبی و ئێرانی و تورکی و ئەمانەمان لەسەرە زیاتر عەرەبیەکەش کە لە وڵاتێکداین تێکەڵی. ئێ. هۆکارەکانی پێکان ئەی چیە مامۆستا کۆمار؟ هۆکارەکان لە ڕاستیا هۆکارەکان زۆرن بەڵام من کۆمەڵێ هۆکارتان پێ ئەڵێم کە با بڵێین لە کورسان باون باشە چونکە هەستەکەم ئەمە زیاتر ئیسفادەیە بێ هۆکاری یەکەم ئەتوانین بیگەڕێینەوە بۆ خەوتن ئەگەر هاتوو کەسەکە شێوازی خەوتنی دروست نەبوو لە کاتی خۆی نەخەوت و لە کاتی خۆشی هەڵنەسیا بە شێوەیەکی باش جەستە ئامادەی چالاکیە وەرزشیەکان نابێ بەشێکی لەو یاریزانانەی کە دێتە لای من ئەڵێ بۆ منە دووچاری پێکان بووم شەو باش نەخەوتبووم یانی ئەمە یەکێکە لە هۆکارەکان چونکە بە یەک جەستە. شەو باش نەخەوتن ئەگەری هەیە دووچاری پێکان بێت؟ حەتمەن کاریگەری هەیە لەبەرئەوەی جەستە هەر کات مانوو بوو ئامادەی ئەو چالاکیە هەتا ئیش و کاریش نیە بۆ نمونە ئێوە ڕۆژانە دێنە ئێرە خەوی باشتان نەکردبێ لەوەیە بۆ منە مودێکی واتان نەبێ تاقەتی هەنێ بەرنامە و شتان نەبێ بەڵام کاتێ خەوێکی باشتان هەیە یانی بۆ وەرزشوان و بۆ کەسی ساغیش پێویستە خەوی دروست ڕاست. هۆکاری دووەم زیاتر ئەتوانین بڵێین خۆ ئامادەنەکردن لە پێش چالاکیە وەرشەیەکان بۆ نمونە کاتێ تۆ یاری تۆپی پێ ئەکەی پێویستەکا کۆمەڵێ جوڵە بکەیت خۆت ئامادەکەی خۆ ئەمە گەرم کردنەکە بەڵێ ئەها. بەڵام لێرە حیکمەتێکی تر هەیە کە بۆ نمونە لە ڕووی زانستی وە ئێمە بیڵێین باشە. کاتێک کە تۆ خۆت ئامادە ئەکەی جەستە نامەیەک بۆ مێشک ئەنێرێ ئەڵێ پێویستەکا بەشەکانی جەستە ئاگەدار بکەیتەوە کە ئێمە ئەمانەوێ شتێ بکەین کاتێک جەستە ئاگەدار ئەکەیتەوە جەستە بۆ نمونە ئامادە ئەبێ بۆ ئەم چالاکیە وەرشیە پێکان کەم ئەبێتەوە باش. بەشێک لەوانەشی کە بۆ نمونە دێنە لای من پێکانیان هەیە لە سەرەتای یاریەکە خۆیان ئامادە نەکردووە جەستە ئامادە نەبووە باشە خاڵی سێیەم ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە ماسولکەیان لاوازە بۆ نمونە تۆ یاریزانی بالەیت ئەبێ بۆ نمونە لەشت توانای ئەو یاری هەبێ کەواتە بەهێزکردنی ماسولکەکان خاڵێکی زۆر زۆر زەرورە و ئەتوانم کۆتا خاڵ بۆ ئەوە بگەڕێنمەوە بەرکەوتن لەناو یاریگاکانە حەتمەن ئێمە بەرکەوتنمان هەیە بۆ منە jump و کۆمەڵە شێوازی ترمان هەیە ئەمەش یەکێکی ترە لە هۆکارە باوەکان ئەتوانم بڵێم لە کورسان زۆر زۆر باوە. زۆر باشە ئەو یاریزانانەی بەتایبەت کە تووشی پێکان ئەبن ئەبێت ئەو کاتە چ فریاگوزاریەکی سەرەتایی هەیە کە یاریزانەکە خۆی یاخود ئەو کەسانەی کە لە چواردەورین بتوانن بۆ ئەو یاریزانەی بکەن؟ دەست خۆش بێ لە ڕاستی ئەمە خاڵێکی گرنگە ئێمە بێ باسی بکەین چونکە هەتا من زۆر جار یانەکە یاریزانەکانی خولی نایابیش دێتە لام ئەتوانم بڵێم فریاگوزاری سەرەتایی باشیان بۆ نەکردووە بۆیە حاڵەتەکەی خراپتر کردووە ئێمە وشەی PRACE مان هەیە ئەتوانین سوود لەم وشە بگرین هەر پیتێکی بە مانای شتێک دێت، بۆ نمونە P مان هەیە بە مانای protect واتە پاراستنی شوێنی ناوچەکە، دوایەوە بۆ نمونە R مان هەیە واتە rest کە کاتێ تۆ تووشی پێکان دێیت پێویستەکا پشوو وەرگریت. I مان هەیە بە مانای بەفر لە دوای ئەمە زۆر زۆر گرنگە ئەوە باسەکەم کە چۆن سوود لە سارد و گەرم وەرگین چونکە خەڵک زۆر ئەمە تێکەڵەکات و هینمان هەیە C مان هەیە بە مانای compression واتە پێچانی شوێنی ناوچەکە خەڵک تەنها ئەڵێ بیپێچە با من باسی بکەم ئایا سوودی چییە باشە کاتێک تۆ ئەم شوێنە با بڵێین ئەم دەستی من تووشی شکان هاتووە باشە کاتێک تۆ ئەم شوێنە ئەپێچیت ئەم شوێنە کە پێچات ئەم ئەم شوێنە بۆ نمونە شکاوێکە وا ئەکات لەبەرئەوەی کە ئێسک شکا تیژە باشە ئەگەر پێچات نابێتە هۆی بریندارکردنی ئەو شتانەی کە ئەو خانانەی لە چواردەوری خۆیا هەیەتی بەڵام ئەگەر نەت پێچا زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کەسەکە دووچاری نەشتەرگەری بێت یا پێکانەکەی قورستر بێتەوە ئەبێتە هۆی کەمکردنەوەی تەوژمی خوێن بۆ ناوچەکە و ئاوسانیش کەمەکاتەوە ئینجا تێینە سەر PTE کە بە مانای elevation دێ واتە بەرزڕاگرتنی شوێنی ناوچەکە بۆ نمونە کەسێک قاچی پێکانی هەیە با بڵێین لە قولەپێیە پێویستەکا بەرز ڕایگرێ لەبەر چی؟ لەبەرئەوەی تەوژمی خوێن کەمەبێتەوە کە تەوژمی خوێن کەم بووە ئاوسان و ئازار کەمەبێتەوە ئەگەر بینە سەر بابەتەکەی ئەوە تر. ئەوەیە هەندێک جار لەنێو یاریەکانا ئەیبینین توشی ڕەق بوونی ماسولکەکانی قاچی ئەنێن بە سنگی خۆیانەوە یاریزانێکی تر خۆی ئەیا بەسەریا و ئەیچەمێنێتەوە ئەوە ئەوەیە یان جیاوازە ئەم حاڵەتە؟ خۆی لە ڕاستیا ئەوە باش نییە باش بۆ نییە؟ ئەی خۆ نەوەڵا. لە لە نادیە گەورەکانا ئەیبینین یانی ئەگەر لە هاتوو. ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەشا بینیمەوە. ئەگەر لە ڕیاڵ مەدریدشا بکرێت ئەگەر هاتوو کەسەکە لەو دەقە لەبەرئەوەی ئێمە تەقینی ماسولکە لە سۆنەرا دەرەکەوێ باشە ئەگەر هاتوو ئێمە نەزانین و ئەم کەسە ماسولکەی تووشی بریناربوون هاتبێ بە stretch کردن واتە بە کشانی ماسولکە زیاترە بێت ئەمە تەنها شتێکە ئەتوان بڵێم باوە بەڵام کاتێ دکتۆرەکە چووە سەری و فەحسی کرد دکتۆرەکە کردی حەتمەن دکتۆرەکە شارەزایە واتە تەندروستە بەڵام لە ڕاستی یاریزان نابێ ئەو حەرەکە بکات بینە سەر سارد و گەرم با بیرمان نەچێ باسی ئەوە بکەم چونکە ئەوە زۆر زۆر گرنگە جیاوازیەکەی چیە و چۆن وەکاری بێنین. سەوەڵی بخرێتە سەر نەخرێتە سەر ئا ئەمە باسەکەی وانیە؟ بەڵێ بەڵێ چونکە ئەمە زۆر زۆر گرنگە ساڵی پار یاریزانێکی خولی ئێراق هاتە لام لەبەرئەوەی سارد و گەرمیان بە غەڵەت بۆ وەکاری هاورد و یەک وەرزی لە دەست دەرچوو باشە ئێمە لە سارد بەکارەهێنین واتە سەهۆڵ یاخود بەفر باشە بەفر بەکارەهێنین ئەگەر هاتوو سەرەتای پێکان هەتا دوو ڕۆژ بەکارهێنین ئەوێ ئەبێ سەرەتا ئەوە بزانین هەرچەنی هەنێ سەرچاوە ئەڵێ تا سێ ڕۆژ بەڵام لەبەر ئێستا چارەسەری سروشتی و جیازی باشەیە دوو ڕۆژ کافیە باش. بەفر بەکارەهێنین بە نیەتی ئەوەی کە ئەم بەفرە ڕێگری ئەکا لەوەی ئەگەر پێکانەکە بۆ نمونە تەقینی تیابێ hematoma ی تیابێ شوێنەکە ڕێگری لێ لە زیاد بوون ئەکات و بەکاردێت بۆ بەکارهێنانی ئازار و ئاوسان ڕێگری لێوەکات کە ئازار زیاد بکات ئاوسانیش زیاد بکات ئەمە وەکو بەفر باشە. ئاوسان زیاد بکا یان کەمی کاتەوە؟ ئاوسان زیا نایڵێ زیاد بکات. نایڵێ زیاد ناهێڵێ بکات، زیاد ڕایەگرێ. لەبەرئەوەی بکا. کە تۆ پێکانەکە ڕوویدا حەتمەن ئاوسان زیاد دەکات، بەڵام ئەم ڕێگری لێکا لەبەرئەوەی دژە ئاوسانە. ئێمە دێینە سەر گەرم. گەرم لە دوو ڕۆژ لە دوای پێکان بەکاردێت و بەکاردێت بۆ کەمکردنەوەی ئازار، هەروەها کەمکردنەوەی ئاوسان و لەگەڵ ئەو ماسولکانەی کە تووشی ڕەقبوون هاتوون. بەڵام لێرە دوو سێ خاڵی گرنگ هەیە. ئێمە سارد ئەو ناوچانەی کە پێکانەکانی لەسەر دڵە، یا ئەبێ بەکاری نەهێنین یا بەکارمان هێنا ئەبێ بە شێوەیەکی دایرەیی بیسوڕێنینەوە نابێ ڕاستەوخۆ لەسەری داینێین چونکە ئەمە ناوچەیەکی ناوچەیەکی حەساسە. هەر بۆ ئەویا وایە؟ وە لە پشتی سەریشا لەبەرئەوەی ڕێڕەوی دەمارە ڕاگەیاندنەکانی زۆر زۆر تیایە و ئەمانە ئەگەر بەکاری هێنا دیسان ئەبێ دایرەیی بیخوڕێنی بیخولێنیتەوە نابێ بۆ نمونە directly لەسەری داینێین لەبەرئەوەی ئەکرێ بۆ نمونە کەسەکە توشی لەهۆشچوون و هەنێ حاڵەتی تری بکات باش. وە خاڵی گرنگیش ئەوەیە بەفر نابێ بەبێ هیچ شتێک بەکاری بینی ئەبێ ڕووپۆشێکی لەگەڵا بێ ئەگینا پێسەکە ئەسوتێنی بۆ گەرم لێرە گەرمیش حاڵەتێکی گرنگمان هەیە ئەگەر هاتوو کەسەکە تووشی ڕەقبوونی ماسولکە هاتبوو سەرەتای پێکانەکەش بوو ئێمە نابێ بەفر بەکار بێنین لەبەری ماسولکە ڕەق بووە ئێمە بێ شتێکی بۆ کار بێنین خاوی بکەینەوە. باشە باشە زۆر جار لە یاریەکانا ئەیبینین یاریزانەکە خۆی داواکا ئەڵێ توشی پێکان بوو ئەبینین بە دوو نەقالە با بڵێین. تەرمۆزەوە دوو کەسی خۆتان ئاسا ئەچنە لای و هەندێک فریاگوزاری سەرەتایی بۆ ئەکەن یانی لەوێ بڕیار ئەدرێ ئەم یاریزانە نابێ یاری بکا یان ئەبێ یاری بکاتەوە وانیە؟ بەڵێ. چ کاتێک بڕیار ئەدرێت یاری بکاتەوە چ کاتێک بڕیار ئەدرێت یاری نەکاتەوە و ئیتر ئەمە ڕەنگە پێویستی بە قۆناغێکی تری چارەسەر هەبێ یان ڕەنگە پێویستی بە نەشتەرگەری هەبێ ئەو کاتە چۆن بڕیار ئەدرێ؟ پرسیارەکەم ڕوونە؟ بەڵێ بەڵێ ڕوونە. فەرموو. حەتمەن ئەو کەسەی کە ئەچێتە سەر یاریزانەکە ئەبێ کەسێکی شارەزا بێ باشە زۆر جار لەو حاڵەکاتانە تێستی بۆ ناکرێ لەبەرئەوەی بۆ نموونە با ئێمە بابەتەکەمان لەسەر بەستەرە ئەگەر هاتوو ئەم کەسە بەستەری پچڕابوو تۆ تێستی بکەی کام لێی پچڕێنی لەوەی ئەم grade ی یەک بێ یا grade ی دوو بێ هەرچەنە لە بابەتەکان ترا دینە سەری کە grade مەبەستمان چییە یانی ڕێژەی پچڕانەکە ئەگەر لەو دەقا تێستی بکەی خراپتری پچڕێنی مەگەر کەسێکی زۆر زۆر شارەزا بە هەنێ حاڵەت ئەتوانێ بزانێ ئەم کەسە حاڵەتەکەی چییە و سەیری ناوچەی شوێنی پێکانەکە ئەکا ئایا بزان سووربوونەوەی هەیە ئایا بۆم نەبزانم شکان هەیە؟ بەم بەم خاڵانە ئێمە بڕیار ئەدەین ئایا کەسەکە بەردەوام بێ یان نا. هەنێ کات یاریزانەکە خۆی ئەڵێ وەکو یارمەتی ئەڵێ من ناتوانم بەردەوام بم. بۆ نمونە زۆر جار ئێمە گوێمان لە دەنگ ئەبێ. ئازاری هەیە؟ باشە ئەی شتێکی تر هەیە سفرایەکی ئازار شکێنە بۆی بەکارئەیەنن و ئەگەڕێتەوە ناو یاریگاکەی ئەمەیان چی لە چ کاتێکا ئاساییە؟ ئەمە زۆر جار پێی وترێ فیکس ساردکەرن باشە گەرمیشمان هەیە بەڵام لەو حاڵەتا سارد بەکارئەیەنن مەگەر ماسولکە ڕەق بووێ و گەرمی لێ بدەن ئەوە تەنها وەکو یارمەتیدەرە بۆ یاریزانەکە بەردەوام بێت چۆن بڵێی شوێنی ناوچەکە سڕ ئەکات چونکە بەفریش هەمان کاریگەری هەیە یانی لەگەڵ بەفرەکە جیاوازیەکی وایان نییە بەڵام سپراکەت هەستەکەم تۆزێ زیاتر بچێتە ژوورەوە لەبەرەی پێست کونولەی کونیلەی تایە کە سپراکە بەکارهێنی زووتر کاریگەریەکەی دەرەکەوێت. زۆر باشە مامۆستا من لەم کاتەوە ئێمە کە قساکەین باس لە یاریزانەکەین بەڵام ئێستا بابەتێکی تر هەیە ئەویش ئەوەیە ژمارەیەک لە گەنجان کۆبنەوە ئەچن یاریگایەکی ئەم تاتانانە ئەگرن بە کرێ و ئەچن یاری تیا ئەکەن زۆر کەس هەیە بە ساغ و سەلامەتی ئەڕوا لەو سەرەوە بە دارشەقێکەوە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە بە شەلە شەل یەتەوە ئەمانە چۆنن ڕێنمایی چیە بۆ کەسانە کە خۆیان یاریزان نین و ئەچن بۆ نێو ئەو یاریگایانە و یاریەکەن پێویستە کا چی بکەن بۆی کە ڕووبەڕووی ئەم پێکانانە نەبنەوە؟ وەڵای تەقریبەن ئەمە گەڕێتەوە سەر هۆکارەکان باشە بۆ نمونە بەڕێزیان ئیشەکەن باشە لەسەر ئیش چووە تۆ نابێ یاری بکات ئێمە کە جەستە مانوو بوو واتە ئامادەی چالاکی نییە باشە کەواتە خاڵی یەکەم تۆ لەسەر مانیۆتی نابێ بڕۆی یاریکەی لەبەری ماسولکەکانت توانای هەنێ جوڵەیان نییە بەشێک لەو حاڵەتانی گە دێتە لای من بەستەری پچڕاوە نە تۆپ بە پێیوە بووە نە یاریزان لێی داوە ئەڵێ تەنها وام کردووە پچڕاوە ئاخر خۆی بەستەر لەم حاڵەتا ناپچڕێ کەواتە ئەمە جەستەی تۆی حازر نییە بۆ ئەم چالاکیە لەسەر مانیۆتی نابێ یاری کەیت خاڵی یەکەم خاڵی دووەم ڕۆشتی بۆ یاری کردن ئیلا بێ خۆت گەرم بکەیت زۆربەی ئەوانەی کە تووشی ئەتوانم بڵێم برینداربوونی ماسولکە دێن سەتا 99 یان ئەوانن کە خۆیان گەرم نەکردووە لەبەرەوەی بۆ نمونە ماسولکانی بەشی پشتەوەی ڕان کە hamstring ئەکات ئەم ماسولکە ئەگەر بە شێوەیەکی باش نەیکشێنی لەگەڵ ماسولکانی adductor کە لە بنی ڕانایە ئەگەر بە شێوەیەکی باش نەیکشێنی زوو ئەپچڕێ ئێستا بۆ منە من یاریزانم لەوە زۆر کە پچڕاوە هەمان بۆ complete پچڕاوە دکتۆر دووبارە عەمەلیاتی بۆ کردەتەوە کەواتە ئەتوانین بڵێین ئەگەر مانوو بووی نابێ بڕۆیت ئەگەر خۆت گەرم نەکردبوو نابێ یاری بکەی ئەگەر خەوێکی باشت نەبوو نابێ یاری کەی وە باش وایە ئێمە ڕۆژانە بۆ منە هەنێ جوڵەی وەرزشیمان هەبێ ئەگەر بتوانین بڕۆینە هۆڵەکانی لەشجوانی ئەمە باشترین شتە بێ هەست دەکەم ئەم سێ خاڵە باشترین سێ خاڵە بێ. جومگەی ئەژنۆ لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی هەیە یان پەیکەرەکەی لە پەیکەرا وابزانم هەمووی وەکو یەکە بەڵام لە قوت و توانایە لە کەسێکەوە بۆ کەسێکی تر چ بڕیارەدا جیاواز بێ پەیکەرەکەیەتی شێوەکەیەتی بەستەرەکانێتی چی بەهێزێکە ئەوەی کە باسی کرد. خۆی عادەتەن ئێمە باسی ئەوە ناکەین کە خوای گەورە بە جۆرێکی تر دروستی کردبێ بێگومان. باشە بەڵام ئەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی هەموویان یەک shape یان هەیە بۆ نمونە لە سێ جومگە خۆی ئەژنۆ لە سێ جومگە پێکهاتووە یەک جومگە نییە باشە وە لەگەڵ کۆمەڵێ ماسولکەی بەهێز و کۆمەڵێ بەستەری بەهێزە جیا ئەکرێتەوە بەوەی کە ئایا ئەم ماسولکانە ڕێژەی flexibility یان چەنە ئەزانی من flexibility. ببورە پێشم بڕیت بۆ ئەو پرسیارەم کرد یانی گیان. یاریزان هەیە لە هەموو یاریەکا توشی پێکان ئەبێ یاریزان هەیە چەند جارێک نازانم شتێکم خوێندەوە چەند جار توشی پێکان بێ ئیتر ئەو ئەژنۆیە کەڵکی یاریکردنی نامێنێ. وەڵا ئەکەوێتە سەر ڕێژەی پچڕانەکە. چونکە باسی سێ جار و چوار جارێکیان ئەکرد لەسەر یەک ئەگەر لە ماوەی ساڵێکا سێ جار چوار جار ئەم بەستەرانە بپچڕێن توشی پێکان بن ئیتر قورسە کارکردنەوە لەسەریان جارێکی تر خۆی یانی ڕاست کاتێکی زەمەنێکی زۆرتری ئەوێ تا. ڕاستیە نەکەوێتە سەر ڕێژەی پچڕانەکە بۆ منە ئێمە هاتووە سەتا سی پچڕاوە عیلاج تەبی بۆ کەیت و ئەم شتانە و بۆ منە هات جومگەکەی شلی لە دەست نەداوە و دکتۆر ڕێگەی بەوە داوە کە عیلاج تەبی و ئەم شتانە بۆ بکەی جاری وایە هەم دووبارە وای لێ دەبێت بۆ منە من دوێکەن چارەخوازێکم هەبووە سێیەم جارە عەمەلیاتەکات هەر لە هەمان ئەژنۆ. ڕاستە. بەس بینەوە سەر پرسیارەکەی پێشوو بەهێزی ماسولکەکان زۆر زۆر دەورە بینێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێت نەرمی جومگەکان لەبەری ئێمە لە جومگا mobility مان هەیە واتە نەرمی ئەو جومگە ئەگەر ئەم جومگە نەرمی نەبوو توانای هەنێ جوڵەی بەملاولاو بۆ پێشەوە بۆ دوای نییە لە بچووکترین حەرەکەتە ئەپچڕێ بەستەرەکە یاخود بۆ منە تووشی سوڕان و دەرچوون دێت یاخود نەرمی ماسولکەکان ئەگەر ماسولکەکان گرژی هەبوو دیسانەوە پێکان زیاد دەکات کەواتە بەهێزی ماسولکەکان، نەرمی جومگە و ماسولکەکان و توانای جەستەیی ئەو کەسەش زۆر زۆر دەورە بینی. زۆر باشە هیچ ڕێگایەک هەیە مامۆستا بۆ ڕێگری کردن لەوەی کە ئەم پێکانانەی کە باسمان لێوە کرد ڕوونەیات چونکە هەمیشە وترێ خۆپاراستن باشترە لە چارەسەرکردن چۆن یاریزانان یاخود ئەو کەسانەی کە ئەچنە نێو یاریگارەکانەوە بۆی کە کاتێکی خۆش بەسەر بەرن بە سەلامەتی بگەڕێنەوە؟ وەڵا ئێستا دیسان هەر هەمان خاڵە ئەبێ ئەو هەر سێ خاڵە هۆکارەکانە؟ ئەبێ ئەو خاڵە جێبەجێ بکەن بەڵام ئەگەر ئێمە باسی وەرزشوان بکەین باشە ئێمە کۆمەڵێ تێستمان هەیە بۆ یاریزانەکان ئەنجامی دەین ئەگەر هەڵە نەبم لە هەموو ئێراقا تەنها من بڕوانامەی ئەو تێستانەم هەیە پێی وترێ FMS Functional Movement Screen ئەم باشە تێستانە بۆ چی باشن؟ حەوت تێستی سەرەکین لەسەر 21 خاڵە یانەکانی جیهانیش لە پێش خولەکان ئەنجامی دەن باشە من ساڵی پار بۆ چوار یاریزانم ئەنجام داوە خولی ئێراق خولی نایابی کوردستان خولی پلە یەک هەر سەرەتا بە ئەم خاڵە بڵێم هیچ شتێک نییە کە بڵێ ڕێگری لە پێکانەکەم وەکو خودی ڕێگری کردن بەڵام ئێمە ڕیسکەکە کەمەکەینەوە باشە ئەگەرەکان ئەگەرەکان کەمەکەینەوە ئەم چوار یاریزانەی من بە کۆتایی وەرزێک تووشی پێکان نەبوونە پێش ئەو پشکنینی چیان بۆ ئەکرێت تێستی چیان بۆ ئەکرێت؟ حەوت تێستی سەرەکین چین؟ کە ئەم حەوت تێستە بۆ هەموو جومگە و ماسولکەکانی جەستە ئەکرێت لەسەر ئەم حەوت تێستە ئێمە پێت ئەڵێین مامۆستا ئەم جومگەیەت نەرمی کەمە ئەم ماسولکەیەت پێویستی بە stretch و کشانی زیاترە یاخود باڵانسی جەستەت باش نییە لەبەرەوەی جەستە لەسەر باڵانس ئەتوانین بڵێین وەستاوە ئەو یاریزانەی کە باڵانسی باش نەبێت لە کاتی jump و هەنێ جوڵە ڕاستەوخۆ توشی پێکان ئەبێ ئەم تێستانە هەموو ئەوانەمان بۆ دەرەخات باشە ئەگەر تۆ بێت و ئەم تێستانە بکەی باشە ئێمە باسی ئەوە ناکەین کە خوای گەورە قەدەرێکی داناوە یاخود بۆمنە هەر توشی پێکان دێیت ئەتوانم بڵێم بە ڕێژەی سەرووی 150 یش تۆ توشی پێکان نابی کەواتە ئێمە ئەم خاڵانەمان هەیە کە بۆ وەرزشوانی ئەنجامەدەین بۆ جگە لە غەیری وەرزشوان لە ڕاستیە پێویستەکە وەک وتم سەردانی هۆڵەکانی لەشجوانی بکەیت و خۆگەرم کردن و ئەم شتانە بکەیت بۆی دووچاری پێکان لەسەر ماندوێتی نەیکەیت ئەرە ئەو وەڵا بابەتانە ئەو خاڵانە باشە. زۆر زۆر گرنگن. چ کاتێک بڕیارە درێ نەشتەرگەری بکرێت بۆ ئەژنۆ؟ تەبعەن ئەمە تا ئێستا هەر باسی ئەژنۆمان کردووە خۆ لەوەچێ دەستیش تووشی پێکان بێ شوێنی تریش تووشی پێکان بێ بەڵام ئەوی زیاتر ئەوەی کە ڕووەیا بە تایبەتی بۆ یاریزانی دوو گۆڵی بەستەرەکانی قاچە. پێکان لە هەموو جەستە بەشەکانی جەستە و ڕووەدا. جومگە و ئێسکەکانا ڕووئەدات باشە. بەڵام بابەتەکەی خۆمان ئیمڕۆ زیاتر لە ئەژنۆ. ئەژنۆا کۆبوویەوە. بەڵێ. بابەتەکەشمان لەسەر بەستەر بوو ئێمە چوار بەستەری سەرەکیمان هەیە لە ئەژنۆا باشە من کورتکراوەکانی ئەڵێم چونکە وا باوە بەستەری ACL مان هەیە کە anterior cruciate ligament ە لە پێشەوەیە PCL مان لە بەشی پشتەوە هەیە MCL لە بەشی ناوە هەروها LCL لە بەشی دەرەوە ئەمە چوار باش بەستەرە سەرەکیەکەن. کامیان زۆرتر توشی پێکانە بن ئەو چوارە؟ بەستەری ACL لە ڕاستیا ئەتوانم بڵێم لە هەموو ماڵێکا دانێکی تیایە لەوە ئێستا لە کەناڵەکەی یەوە پێنج شەشێکی تیایە ئەمەنە ڕێژەکە زۆر زۆر بووە. هەر پچڕاو پێ ڕەنگە پێشی نەزانی. وەڵا بە پێ پێ زانێت. زانێ زانێت. ئازاری ئەرە وەڵا ئەبێت. پێ ئازاری زانێت هەیە. مەگەر پێکانەکە sprain بێ واتە تەنها بریندار بوون بێ ئەمەنە ڕێژەکە زۆر زۆرە بەستەری ACL ە باش. باشە خاڵی یەکەم بۆ ئەوەی بۆ هەمووان ڕوون بێ چونکە زۆرم پرسیار ئەکرێ بەستەر کە پچڕا چاک نابێت نە لە لای من نە لە لای دکتۆر نە لە لای دکتۆرەکەی ڕیاڵ مەدرید نە لە هیچ شوێنێکی تر. ئەی بە نەشتەرگەری؟ لەبەرئەوەی توانای خۆ دروستکردنەوەی نییە بۆ نمونە ماسولکە کە پچڕا توانای خۆ دروستکردنەوەی هەیە بە ڕێژەی سەتا پەنجاش من ئەی ئەمە یاریزانم. چیە کەسێک کە بەستەریە بچڕا ئەڵێ من ئەچم نەشتەرگەریەکەم بۆی چاک بمەوە؟ ئەها ئێستا باسی ئەوەکەم. باش. ماسولکە توانای خۆ دروستکردنەوەی هەیە من هەم بووە سەتا پەنجای پچڕاوە خۆی دروست کردێتەوە بە بۆ نمونە ناردمانتە لای physiotherapy دوایەوە هاتت لای من rehabilitation خستمانتەوە یاریگا و یاریزانی یانەی شێروانێ بۆ نمونە باش. باشە بەستەر کە پچڕا چاک نابێتەوە هەنێ توێژینەوە هەیە ئەڵێن ئەگەری هەیە خۆی دروست کاتەوە ئەم شتانە بەڵام لە ڕاستیا شتێکی باوەڕپێکراو نییە کە کەواتە ئەمە خاڵی یەکەم بەستەر پچڕا چاک نابێتەوە باشە خاڵی دووەم ئێمە سێ grade مان هەیە grade ی یەکەم کە تووشی کەسەکە ئەبێ بەستەرەکە تەنها برینار بووە با بڵێین خەتێکی تیایە grade ی دووەم ئەبێتە پچڕانی ئەتوانین بڵێین partial یا partial tear ی پێ ئەڵێن ئەمە دکتۆر بۆ ئێمە یەکلایی ئەکاتەوە من ئەینێرمە لای بەڕێزتان کە دکتۆری ئێسک و شکاوین ئەڵێ کاک کۆمار تۆ ئەم کەسە ئەتوانی بیخەیتەوە یاریگا باش. باشە حاڵەتی سێیەم کە grade ی سێ complete tear ئەمە تەواو چارەسەری نییە پێویست ئەکا وەکو خاتوون پرسیاری کرد نەشتەرگەری بکا بەستەرێکی تری بۆ دانەن ئەم بەستەرە یا ئەوەتە لە جەستەی خۆت دەری ئەکەن یا ئەوەتە بەستەرێکی ترە دایەنن عادی لە جەستەی خۆت لە سێ شوێنەوە دەرئەکرێ بەڵام بۆ خانمان لە جەستەی خۆیان دەری ناکەن لەبەرەی خانمان زیاتر توشی پچڕانی بەستەری ئەژنۆ ئەبن ئەمە بە نسبەت بەستەرەکە ئایا کەی نەشتەرگەری بکا باشە ئەمە وەک وتم. بێینەوە ناو ساحەکە بردیانە دەرەوە و بۆکسەکانیشان تەرمۆزەکانیشان لەگەڵ خۆیانەوە برد لە کوا بڕیارە درێ نەشتەرگەری بۆ بکرێ ئێوە بڕیارەدەن یان ئەبێت ئێوە بینێرن بۆ لای پزیشکی تایبەتمەند؟ لە دوو ڕێگە ئێمە با بڵێین دوو ڕێگەی سەرەکی با هەر کۆی نەکەمەوە لە دوو ڕێگا لە ڕێگەی تیشکی MRI تیشکی MRI بۆ ئەکرێت لەبەرەی بەستەرەکە ڕوون و ئاشکرا دیارە هەرچەنێ باش وایە لە چەند ڕۆژێک دوای هین بکرێت لە دوای پێکانەکە بۆی ئاوسانەکەی کەم بێتۆ و لە ڕێگەی تێستەکانەوە. باشە. بەڵام بە ڕێژەی یەکەم ئیشی دکتۆرە دوو ئیشی دکتۆری ئێسک و شکاویە. بۆ منە کۆمەڵێ دکتۆری زۆر باشمان لە سلێمانی هەیە ئێمە منەی نێرمە لای ئەم دکتۆرە بەڕێزە ئەڵێ ئەمە پێویستی بە نەشتەرگەریە تەواو ئیشی لای من نامێنێ باشە ئەگەر هاتوو پچڕانەکە کەم بوو بۆ نمونە من هەمە سەتا سی پچڕاوە هەمانە سەتا هەشتای پچڕاوە عەمەلیاتیشی نەکردووە بێگومان. ئەمە ئەگەڕێتەوە سەر چی کە عەمەلیاتی نەکردووە من وەکو خۆم باشە ئەمە وەکو خۆم ئەیڵێم ئەگەر هاتوو ئەژنۆی کەسەکە تووشی شل بوونەوە نەهاتبوو ئێمە پێی ئەڵێین فەلەت یاخود تووشی دەرچوون و ئەم شتانە نەهاتبوو کەسەکە ئەتوانێ نەشتەرگەری نەکات بەڵام ئەمەش نابێتە هۆکاری ئەوەی کە کەسەکە بەستەری چاک بێتەوە ئەم شتانە خۆی کە پچڕا ئەبێ نەشتەرگەری بکات بەڵام بۆ منە کەسەکە ئەڵێ من نامەوێ بیکەم ئیمکانیەتم نییە ئێمە لە ڕێگەی بۆ منە یاری لەشجوانی و فیزۆسێرەپی کە جیاز و شتی بۆکەن ئەیگەڕێنینەوە باری ئاسایی خۆی ئەگەر پچڕانەکە کەم بێ ئەیگەڕێنینەوە یاریگاش چونکە من یاریزانی خولی ئێراقم هەیە پچڕانی هەیە سەتا 50 و یاریش ئەکات یاریزانی خولی نایابی کوردستانم هەیە سەتا چلی پچڕاوە یاریش ئەکات ئەمە مانای ئەوە نییە کە بەستەرەکەی چاک بۆتەوە بۆی وەک وتم بەستەر چاک نابێتەوە بەڵام تەنها ماسولکەکانی بەقوەت ئەکەین بۆی زەخت لەسەر جومگەکە کەم بێتەوە چۆن بڵێی وەکو هەموو یارمەتی دەرێ. یاریزانێک ئیزانێ یان هەر بە چاو قایمی یاریەکا. وەڵای چاو قایمیە چاو قایمیە بەڵام وانیە؟ هەنێکیش هەیە کە ماسولکەکانی بەقوەتن سەپۆرتیەکان نایکا بەڵام لە ڕاستیا کە دکتۆری ئێسک و شکاوی ئیشی ئەو دیاری کرد کە ئەبێ عەمەلیات کەی لە ڕاستیا ئەبێ بیکەیت بێگومان. بەڵام هەنێ کەسیش ئەڵێ چاو قایمی وەک بەڕێزتان وتن نایکات و ئەڵێ من نایکەم ئەو کاتە باش. ئێمەش لە مەجبوریا ڕاهێنان و شتی پێ ئەکەین. باشە مامۆستا زانی ئەو کەسانەی کاریزان کێشی لەشیان نۆرمەڵە بۆ بەڵێ. نە قەڵەون و نە لاوازن بەڵام بەڵێ. بۆ کەسانەی کە خۆیان حەز و خولیایان هەیە بچن بۆ نێو ئەو یاریگایانەی کە باسم لێوە کرد ئەگەر کەسێک کێشی لەشی زۆر بێ ئەمە تا چەند ئەگەری زیاترە بۆ پچڕانی یەکێک لە بەستەرەکانی ئەژنۆی؟ وەڵای وەکو هەموو دکتۆرەکان ئەڵێن کێش زیادی خراپە بۆ جەستە حەتمەن لە هەمان کاتیشا بەردەوام ئەوانەی کە کێشیان زیادە زەختی زیاتر لەسەر جومگەکانیان هەیە باشە کاتێک زەختێکی سێر زۆر لەسەر جومگەکەیە و ماسولکەکانی تۆش هێندە بە قوت نییە لەبەرئەوەی بە داوای لێبوردنەوە ئەوانەی کە کێشیان زیادە زۆر جار تاقەتی یاری لەشجوانی و هەنێ شتیان نییە ماسولکەکانیان لاوازن بۆیە کە ماسولکە لاواز بوو زۆرترین زەخت دەکەوێتە سەر جومگەکە و پچڕانی ئەژنۆ زۆر زۆر زیاد دەکات ئەو کەسانەشی کە کێشی لەشیان زیادە زۆربەی جار حاڵەتێکیان هەیە بە ناوی ڤاڵگۆسۆ ڤاڵگۆس واتە نزیکبوونەوەی هەردوو ئەژنۆ لە یەکتری بەم شێوە ئەژنۆکان نزیکە بێتەوە لە یەکتری لەم حاڵەتە زۆرترین پچڕانی ئەژنۆ ڕوەدات و زیاتر ئەم حاڵەتە لە خانمانا باویشە. باشە چارەسەری سروشتی هەندێک شت هەرچەندە تۆزەکت باس کرد بەس ئەمەوێت تۆزە تەفاسیل تر لەسەری بڕۆین کاتێک بڕیارەدەن یاریزانێک کە توشی پێکانە بێت نەشتەرگەری پێویست نییە بەڵام بە چارەسەری سروشتی ڕەنگە جارێکی تر چوزانم ماسولکەکەی بەهێز بکرێتەوە بتوانێت بچێتەوە نێو یاریگا چارەسەرە سروشتیەکان چین یانی چۆن چۆنین ڕاهێنانی چی بۆ کرێ شێلانە مەساجە چوزانم کرێمی لێیەن ڕاهێنانی تایبەتی پێکەن چین پانێک باسی ئەو شتانەمان بۆ بکە. پێشەوە حەزەکەم باسی بابەتێ تر بکەین هەرچەنێک ئەگەر کات مابێت. بەڵێ مامۆستا فەرموو. ئێمە کۆمەڵێ ناڕێکیمان هەیە لە جەستە باشە ساڵی پار ئەگەر غەڵەت نەوم سەردانی ڕێکخراوێکمان کرد هەرچەنێ مناڵ لە تەقریبەن لە تەمەنی دە ساڵیەوە با بتوانین ئەڵێین تێستی ئەکەین تێستی 50 مناڵم کرد 26یان کێشەیان هەبوو ئێمە هەر لە سەرەتاوە بۆ ڕێگریکردن لە پێکانەکان ئەبێ مناڵەکانمان لە دوای دە ساڵەوە بیوەینە شوێنێک کێشەکانیان بۆ چارەسەرکەین ئەگەر ناڕێکی لە حەوزیا هەبێ ئەگەر scoliosis ی هەبێ لاربوونی ستونی فەقەرات ئەگەر ناڕێکەکانی ئەژنۆی هەبێ ئەگەر پێی تەخت بێ ئەگەر ئەم حاڵەتانە چ لە گەورە لە مناڵا هەبوو چارەسەر نەکرێ پێکان زیاتر ڕوەدات بێینە سەر ڕۆڵی چارەسەری سروشتی ئێمە زۆربەی وا باوە ئەڵێ کە ئەڵێی چارەسەری سروشتی وازانی کەسەکە توشی پێکان بووە بەڵام نا ئێمە لە پێش ئەوەش چارەسەری سروشتیمان هەیە بە ناوی prevention واتە ڕێگری کردن لە پێکان ئێمە چۆن ڕێگری بکەین لە پێکان لە ڕێگەی چارەسەری سروشتیوە خاڵی یەکەم ئەنجامدانی یاری لەشجوانیە بە هەمان تایبەت باشە. بەڕێزتان یاریزانی بالەن پێویست دەکات یاری لەشجوانی تایبەت بە بالە بکەیت ئەگەر تۆپی پێ بکەیت سەقەتە بیت ئەگەر یاریزانی تۆپی با بڵێین ئەگەر یاریزانی تێنسی ئەبێ یاری لەشجوانی تایبەت بە تێنس بکەیت ئەمە خاڵی یەکەم باش. خاڵی دووەم ئێمە پێویست دەکات کۆمەڵێ تێست لە یاریزانەکان وەکو FMS وەربگرین یاخود هەنێ تێستی تر ئینجا ڕێگە بدەین کەسەکە بۆم نەبچێتە ناو یاریگاوە ئەمە وەکو چارەسەری سروشتی لە پێش پێکان ئێمە دێینە سەر پێکان وەکو پرسیارەکەی بەڕێزت دوای پێکان. دوای پێکان عەفو سەرەتا وەکو باسی فریاگوزاری سەرەتاییمان کرد لە ڕێگەی بەفروە چارەسەری بۆ کەین باش. لە دوای ئەوە دێتە لای کەسێک کە پێی ئەوترێ فیزۆسێرەپی ئەمانە چارەسەرکاری سروشتین لە ڕێگەی بەکارهێنانی ئامێرەوە کام ئامێرانە بۆ کەمکردنەوەی ئاوسان و کەمکردنەوەی ئازار، هەروەها بۆ range of motion ئەگەر ئەژنۆی کەسەکە بێ واتە چۆن بڵێی چەمانەوە و تەخت بوون. هەیە ئەو ئامێرانە لە کوردستان؟ وەڵا زۆر زۆر باشن باش. ئامێرەکان ئارە بەخوا وەڵا ڕەزا. لاشەیان ساغ بێ فیزۆسێرەپیستەکانی کوردستان ئەتوانم بڵێم ئێستا جیاوازیان نییە لەگەڵ وڵاتەکانی ترا ئەوەنە ئامێری خۆشبەختانە. باشیان هێناوە زۆر باش. هەر لە بۆمنە لە سمارتی کار و نازانم مەگنیت و با بڵێین ئامێرەکان. زۆر باش. باش. کە ئیشی چارەسەری سروشتی تەواو بوو ئەینیرێتە لای من کە من بۆمنە بڵێم rehabilitation م واتە ڕاهێنانەوە بە یاریزانەکەم ئەینیرێتە لای من منیش ڕاهێنانەوە بە کەسەکە ئەکەم بە گوێرەی قاچی کەسەکە حەتمەن ئەبێ بڕوانامەی تایبەتت لەما هەبێ لە ڕاستیا من لە مانگی دوو سێ جار بەشداری دەورە ئەکەم لەبەرئەوەی ئێمە ئەبێ تازەترین زانست وەرگرین بەردەوام update بی. بەردەوام لەبەرئەوەی لە ڕاستیا بە داوای لێبوردنەوە ئەڵێم بەشێک لە عیلمەکان کە لێرە هەیە کۆنن ئەبێ تۆ بەردەوام بەشداری دەورەی تازە بکەیت تایبەت ڕاهێنانەوە بە ACL بکەیت تۆ کە meniscus و کڕکڕاگە و تەقیوە ئەبێ rehabilitation ی meniscus زۆر بگری meniscus جیاوازە لە ACL ACL جیاوازە لە MCL کاتێ ڕاهێنانەوەی تایبەتمان پێکرد پاشان دێینە سەر ئەوەی کە ئەمە لە کورسانە ناکرێت ئەتوانم بڵێم من و چەند کەسێکی تر تەنها ئەم بڕوانەیەمان هەیە پێوترێ return to sport واتە ئەو تێستانەی لە کەسێکی وەرئەگری بۆی ئایا بزانی ئەم کاکەی ئامادەیە بۆ یاریگا یانە زۆربەی ئەوانەی کە دێنە لای من ئەڵێ من شەش مانگە قاعم کردووە بۆچی دووبارە پچڕاوەتەوە بۆچی دووبارە وام لێهاتەوە لەبەرەی ئەم کەسە تێستەکانی گەڕانەوە بۆ یاریگای ئەنجام نەداوە من هەبووە یاریزانی خولی نایاب لە پاش پێکان سێ سێ مانگ قاعەی کردووە خۆی ئامادە کردووە هاتەتە لای من لە تو لە دوو تێستا دەرنەچوو من هاتووم دیسانەوە سێ مانگی تر ئامادەم کردووەتەوە کەواتە ئەبێ سەرەتا تێستەکان وەربگریت ئینجا ڕێگەش بە کەسەکە بدی بگەڕێتەوە ناو یاریگە. زۆر باشە دەست خۆش بە دەست خۆش مامۆستا کاک کۆمەڵ گیان گیان. خۆش بێ سوپاس بۆ بەڕێزت خۆش زانیاریەکانی بێ خۆ. بەڕێزت ئیشەڵا زۆر هەموو زۆر سوپاس. یاریزانەکان و هەموو ئەو کەسانەی کە حەزیان لە وەرزشە بە لەشێکی ساغ بڕۆنە یاریگاکان و بە ساغیش بگەڕێنەوە. دەستەکانت دەست خۆش. خۆش. ئیشاڵڵا دەستی ئێوەش خۆش بێت سوپاس بۆ ئەم دەرفەتە زۆر ئیشاڵڵا زۆر سوپاس. توانیبێتمان سوود بە ئێوە و بینەرانیش بگەیەنین دڵنیام. لاشەی دەست ئێوەش ساغ خۆش. بێ یاخوا. زۆر دەست زۆر خۆش دووبارە سوپاس. سوپاس بۆ تۆ. بێگومان. بەڕێز.